پڕ بە دڵی خۆم خۆش دەوێ، لێو ڕادەبری بە لەنجەم. ئای لەبەر سەر کوڵمەی دەمرم، نەرمە دەڵێی ئیسفەنجە، هەزار ماشەڵا جوانە، تازە دەگاتێ گەنجە، دەڕوا خۆی دەلەنجێنێ، دەڵێی سەیارەی ڕەنجە، دەست بە باڵی یارم بێ، هاوار شێخی بەرزنجە، دڵدارم خۆشەویستم، دەبا بەس بێ ئەشکەنجە، بەندە لە دووری باڵت، دایمە سەرمەست و بەنجە، نەکەی بۆ یەکی دیکە، ئەڵقەی بکەیتە پەنجە، دەست بە باڵی ئێوە بێ، هاوار شێخی بەرزنجە، هەر هەمیان بەخێر بێنم، شاد بن ئەو تیپە گەنجە. شادی مام نەحمانی ئاوەدان بێ خدر جاو ئاوەدان بێ خدر جاو. ئەی گەر تۆ شاژنی جانسی من دەبمە خاوەن شکۆ. ئەی گەر تۆ شاژنی جانسی من دەبمە خاوەن شکۆ، تۆ جوانی ناو قەد ماسی هەر وەکو ئەڤین ئاسۆ. ئەیانی و نازدار و لۆکە ناگەن بە جوانیەکەی تۆ، من بەو شێوە سوتاوم کەس نییە وەک من ڕەنجەلۆ. کچە بسکۆڵەی ماڵێ شیلانی یاخود شەو بوو. ئەوەی باسی جوانت کا شەشی لێ دەبێ بەنۆ، ئەوەی باسی جوانیت کا شەشی لێ دەبێ بەنۆ، تۆش نازمەکە بەسەرما بەجێ مەیێڵە و مەڕۆ. خدرجە ئاوەندان بێ مام نەعمان لەبەرە تۆ. ئەی چون گەعدەی کاکەندرێنیا هەژار ژیان بە یادی تۆ. من لێزانم خۆش دەوێ ئەو بەندەی دەڵێم بۆ تۆ، بۆ هاشم بەڕازیلی قەتت بۆ نەکەم ڕۆڕۆ، بۆ هاشم بەڕازیلی قەتت بۆ نەکەم ڕۆڕۆ، چووکە یەڵمەل مەنتکم با نەڵێ لە بیری چوو، چون یەکەم تەسویر چییە فەرە بێ بە قوربان تۆ. ئای لەبەر ئەو بەژنەی دەمرم ڕێکە دەڵێ شمشاڵە. ئای لەبەر سەرسینجی نەمرم پڕپڕ لە وردە خاڵە. ئای لەبەر ئەو مەمکەی دەمرم خڕم وەک پرتەقاڵە، لەبەر ئەو مەمکەی دەمرم خڕم وەک پرتەقاڵە، چەندی لە باڵای جوانە ئەو پشتێن و خڕخاڵە، ئاگری بەردان لە جەرگم گۆشەی ئەو چاوە کاڵە، سێ ڕۆژ دەبێ نەمدیوە تەواو عاڵم بێ عاڵە، دەوەرە بم دەرێ ماچێ لەو گەرن و چەنە ساڵە، 20 مردیم لە گۆڕێ بێ ئەو چەمەر لە خەیاڵە، جوانە تازە دەگاتێ تەمەنی 18 ساڵە، بە بێد و چاوی جوانی خۆشی و شادی و مەحاڵە، ڕوخساری دەڵێی مانگە لە ئاسمانی ساماڵە، هەزار خۆزگەم بەو کەسەی ئەو چاو جوانەی لە پاڵە، شادی کاکندرێنی بەرزن بایە بنەماڵە، بۆ سەنگەر گەڵاڵی ئاوەدان بێ ئەو ماڵە، هیوای مام نەعمانی دەڵێی ڕۆستەمی زاڵە، بە لێزانی هەر دەڵێم دەڵێی لێم بێ هەواڵە، شادی کاک زەکەریایە ئەو شێوگەلێ خۆشحاڵە، لەگەڵ کاک فەرەی دوونیم سڵاو لەو دەنگ زوڵاڵە، سڵاو لەو دەنگ زوڵاڵە. قوربان دەم بژی. ئەی ماندووم لە ڕێی عەشقی تۆ بەسەم نیش عەبدی خودام. ئەی تاکەی ئازارم دەدەی دڵ ڕەقمە با وەرە لام. ئەی دووری نێوان من و تۆ کردو تا ئەڵە بۆ شام، دەڵێی کوڕ بێوەفانە لە زۆر کز دەکەن سەلام. لە چات نامەت بۆ ناردبووم بەڵێنی عەشقت پێدام، نووسیبووت خۆشم دەوێی هەتا مردن بە هیوام. ئای منیش نامەم خوێندەوە تا بەیانی بۆت گریام با لە ڕێی ئەشقت بمرم من بە بۆ تۆ بێنەوە خەریکە لە دووری تۆ ساقی بۆ من بێنێ جا. هیچ کات عاشقی بادە نیم چونکە من کوڕە مەلام هیچ کات عاشقی بادە نیم چونکە من کوڕە مەلام ڕاستە گۆرانی بێژم لە دووری تۆ وەڵوەدام ڕاستە گۆرانی بێژم لە دووری تۆ وەروەدام خودا ئەو کەسە بگرێ لە من ون دەکایلام لەگەڵ کاگامان دەیڵێم مە تۆ شای و من غولام لەگەڵ یا یاخی دەیڵێم مە تۆ شای و من غولام. ئای لاشی مام ئەحمەدی تا لێتای مەلازامی ئای یەکسەر دێتە سەرزادەی پیاو دەترسێ لە سامی ئای نێرگز ڕیعانە شەومۆ ڕاستم پێ بڵێ کامی جاگەر قەولم پێ دەدا بەخۆم دەبمە غولامی بەندە شێت و شەیدا کرد بەرنامەی بێ وەڵامی بەندە لە دووری باوەت هەر ناژی بە ئارامی شادی کاکل درێنی بەرزە پایە و مەقامی بە هەژاری هەرێ دەڵێم چاومە بە بەردەوامی ئەمن بابم خۆش دەوێ زۆر دەگرم ئیحترامی سڵاو لە فەرەیدون و لە شعر و لە ئیلهامی فەرەیدونم خۆش دەوێ و بەخۆم دەبمە غولامی شادی کاک یەحیایە ئەوە بۆی دەڵێ مامی ئەوە بۆی دەڵێ مامی. ئای بەڵێنت دای من بی هەتاکو دنیا ماوە بەڵێنت وەکو بەفر خۆی ڕانەگرتوواوە یان لە دوای کەمێک وابوو وەکو مۆمێک کوژاوە لە دوای کەمێ مۆمێک بوو لە دوای کەمێ مۆمێک بوو ئەویش جاز و کوژاوە لەبەرەوەی هەژار و کچێ ڕووت لە من وەرگێڕاوە. ئای چون خاوەن کۆشک نیمە بە من دەڵێی ماڵاوە لە دنیا دڵێکم بوو ئەویشم بە تۆ داوە لە دنیا دڵێکم بوو ئەویشم بە تۆ داوە تۆش پێم دەڵێی دەشێنم لە زێڕ دروست نەکراوە. تێ من لە خانووێک دەژیم تۆ پێی دەڵێی کەلاوە ماڵ و ئاڵم هێندەیە تۆش گلەییت بڕاوە بە من چی بینینی تۆ لێم مەکە ئەو سڵاوە بۆ سەنگەر گەڵاڵی لەویم کرد ئەو سڵاوە ئەو خاوەن مەعرەزە بەوەی کەم بە عەواوە خاوەن مزرعەیە بەوەی کەم بە عەواوە تا مردن نێوی دێنم پێڵاوی سەر رەوساوە بۆ هەندرێن موحسینی ئەلەو نێوەی بام داوە لەگەڵ کاگامان زەیڵێن برایەتیمان داناوە بۆ هەڵمەت مەنتشی ئەو تەسویڕەی داناوە لە خزمەت هەژاریدام بابۆشم وەبیر ماوە بەهادین لە من نەمرێ بە قەد سەد کەسی پیاوە. ئای شێت و دێوانەم نەکەی کە دەتبینم ڕووبەڕوو ئای دڵدارم خۆشەویستم تازە هەڵناکەم بێت و ئای هێندەی بە دوای تۆ کەوم لێم نیشتێ ڕەنجی مردوو ئەتۆش بەزەیت نایێ بەمنی غەم بەعر و ماندوو هەرا من و ئەتوو ماینە عاشقم پێک شاد بوون هەموو شەرتە لێمە خواست بێنیت تەنیا لوتفێ بفەرموو دەترسم لەوەی داکت بە زۆری بتدابەش و بۆ ئازمان لێ ناهێنن بەدکار و خەڵکی بەدخوو زاوزان بۆ خۆت دەزانی چیم بەسەرات لەسەر تو توانم نەما ئەوەنەی لە دوات بکەم هات و سوو حەقە ئیشقی من بۆ تو بنووسرێتن لە مێژوو شادی کاکم درێنی هاتم لەبەر خاتری تو بۆ دانا گەڵاڵی. سەرکەوتوو بێ سەرکەوتوو شادی کاک سەعدوڵڵایە کوڕی تاریخ و مێژوو بەندی سلاح شێرەیە نەڵێی ئەمنی لەبیر چوو لەگەڵ کاک بەهادین شانازی دەکەم بە تو ئەمن و کاک فەرەیدونین بۆت دەخوێنین ڕوو بە ڕوو. ئەی گوێڕاگرن خۆشەویستان گەلێک ماندوو شەقیمە. ئەی ئامادەم بچمە زیندان بەس جەریمەش ڕازیمە. ئەی هەتا کەی دووبەرەکی لەگەڵ برا کوژینیمە. ئەی هیچ کەس بە خۆی نەنازێ بڵێ خاوەن کورسیمە. ئەی ناکەس بۆ کەس ناستە سەر ناهەق بۆ کەس ناستە سەر ئەوە وتەی قەدیمە ئەو سەدامەی چەندین ساڵ ئێمەی دەکرد جەریمە. ئەی ئێستا خۆتان دەیبینن ئێستا خۆتان بینیتان تەنیا هەرخوا عەکیمە. ئەی ئێستا خۆتان بینیتان تەنیا هەر خودا عەکیمە. برام تاکەی خوێن ڕێژتن لە سەدەی بیستەم نیمە وا 2020 لەگەڵ خۆشی و شادیمە. لەگەڵ 2020 لە خۆشی و جا شادیمە لەگەڵ ڕێزم بۆ هەمووان کۆیلەی هیچ حزبێک نیمە. ئەی یەک دەڵێ من گۆڕانم یەک دەڵێ یەکێتیمە یەکێک زەحمە کێشانە یەک دەڵێ من شوعیمە. ئەی یەک دەڵێ من کۆمەڵم یەک دەڵێ یەکگرتوومە یەک دەڵێ بزوتنەوەم یەک دەڵێ ئیسلامیمە. ئەی یەک دەڵێ سۆسیالستم یەک دەڵێ من پارتیمە. ئەی گەر هەموومان برابین ئاخر چاوەڕێی چیمە؟ ئەی برا گەورە هیمەت بکە من فیدای بارزانیمە. ئەی حوکمی عەدالەت خۆشە حوکمی عەدالەت خۆشە ئەوە بۆ کورد مهیمە. ئەی برا گەورە عەدالەت بێ سەنزا ڕیفراندۆ چیمە برا گەورە عەدالەت بێ منیش ڕیفراندۆم چیمە. ئای میللەتێکی خراپین لای مەڕوو لە نەهاتین. ئای میللەتێکی خراپین لای مەڕوو لە نەهاتین. ئای خێر و خۆشی نابینین تاکو لە حەیاتین. ئای هیچمان دڵمان خۆش نییە هەموو هەر کز و ماتین کەسمان لە کەس باشتر نین هەموو یەک تەبیعاتین چاومان مەیز تێر نابی عەشقی پارە و داهاتین هەموو لەگەڵ یەکدیدا خەریکی کلاواتین خۆ بە خۆی بۆ یەکدی دەرد و بەڵا و ئافاتین بەرامبەر بەم بێگانەش بێچارە و دەسەڵاتین هەموو ڕقمان لێکترا ڕوو بە ڕووی یەک شەلاتین بۆ مل شکانی یەکدی هەموومان بە ئاواتین کوانێ وەکوو میللەتان. خاوەن خاک و وڵاتین، تۆ سەیری میللەتان کە لەو پەڕی دیموکراتین، ئێمەش لە ناوە خۆمان هەر خەریکی عیسباتین، چەندین جار لە ناوەخۆ لەگەڵ یەک بە شەڕاتین، بەو عیسابەی خەریکی تێکۆشان و خەباتین، لە ژێر دەستی زاڵمان لە مەرگ و نەساتین، لە ژێر دەستی زاڵمان لە مەرگ و مەرگەساتین، بەعزێک لە حیزبەکانمان هەر خەریکی جاشاتین، هێندە خراپە کردیا لەگە خراپەی ڕاهاتین، مێوانی هندرێنین ئەوشۆ بۆ ئێرە هاتین. ئەی ڕاستە ئێستا لێ دوورم ناتبینم وەکو جاران من و تۆیان لێک جیا کرد دەستیان بشێ بەدکاران. ئای زۆر بیری جێژوان دەکەم کاتی دەم و ئێواران. ئای بیری ئەو ماچە دەکەم لێم کردی لە ژێر باران ئێستا کز و بێدەنگم دیار نیم لە نێو یاران. ئەی ئێستا کز و بێدەنگم نادیارم لە نێو یاران کاری شەوم شیوەنە منم پاشای بێداران. ئەی دەستم ناگا بە دەست تۆ دەستیان بشێ بەدکاران. ئەی بێهۆ ئێمەیان لێ کرد بووی نەگەڕی دەی شاران بێهۆ ئێمەیان لێ کرد بووی نەگەڕی دەی شاران لەگەڵ کاگامان دەڵێن ئەو شۆکە بە برایان چونگە عدەی کاکەندرێنیا بۆ وان دەڵێن بە چاوان کاک هەژارم لە بیر چێ با بچمە سدن خانان لە خزمەت بابۆی داما سوێند و بەم قرم قورعان. ئەی هیوا بندیان دەدوێنم بۆ وان دەڵێم بە چاوان ئیبراهیمی محەممەد زەکەریا چاوڕەش خۆمان. ئەی بۆ کاک سڵاح شێرەیە گلەییم لێ مەکە قوربان. پایەدار بێ بەهادین گەورەی منە مام نەعمان لە خزمەتیاندا هەمە هەک بێ بەڵا بێ لێزان لە خزمەتیاندا هەمە گەلێک مەردە کاک لێزان.